هێنەدانی موچەکانیان بۆ زیاتر لە 60 ڕۆژ مامۆستایانی گەرمیانی هێنایە دەنگ و ڕایانگەیان چیتر ئەم دۆخە قبول ناکەن و داوا لە فەرمانبەران و چین و توێژەکانی تریش دەکەن دەنگیان بخەنە پاڵ دەنگی مامۆستایان بە مەبەستی گەڕانەوەی ماف و شایستە داراییەکانیان ئێمە وەکو ئەنجومەنی مامۆستایانی گەرمیان کە لە مامۆستا بەڕێوەبەر و سەرپەرشتارانی پەروەردەی پێکهاتووە بڕیاری بایکۆتکردنی هۆڵەکانی خوێندنمانداوە بەو مەرجانە دەچینەوە تاقیکردنەوەکان بەمەرجی ئەوەی کە یەکەم ئەو دەستگیرە کراوانەی کە لە دەوری بادینان دەستگیر کراون بە زووترین کات ئازاد بکرێن و دووەم موچەکانمان تاوکو یەکی شەش موچەیەکی تر دابەش بکرێ واتە تا یەکی شەش پێویستە دوو موچە دابەش بکرێ و سێیەم پێویستە ئەو کەسە نابەرپرسانەی لە حزبی لە حکومی لە ئەندامی پەرلەمان کە هێرشی ناڕاویان کروتە سەر مامۆسایان بە لێدوانی نەشیا و پێویستە داوای لێبردن لە مامۆسایان و فەرمانبەران بکەن ئەگەرنا ئێمە بەردەوام دەبین لەسەر ناڕەزایەتیەکانمان و لەسەر بایکۆتکردنی هۆڵەکانی تاقیکردنەوە و داوا لە سەرجەم فەرمانبەران و مامۆسایان ئەکەین ئامادەکاری کراوە لە ڕۆژانی داهاتوو خۆپیشاندانی بەرفراوان و زۆر بەهێز و چالاکی زۆر بەهێز ئەنجام دەدەین ئەنجومەنی مامۆستایانی گەرمیان بەکۆی دەنگ تاقیکردنەوەکانی ئەمساڵی سەرجەم قوتابخانەکانی گەرمیانیان هەڵپەسارد و بایکۆتی چوونە دەوامیان کرد مامۆستایەکیش دەڵێت بەرپرسیارەتی سەرجەم لێکەوتەکان و دروستبوونی هەر کێشەیەک حکومەتی هەرێم و وەزارەتی پەروەردە لێی بەرپرسە چونکە کەمتەرخەمن بەرامبەر سێکتەری پەروەردە و توێژی مامۆستایان هاوکات هۆشداری دەدەنە حکومەتی هەرێم و وەزارەتی پەروەردە و لایەنە پەیوەندیدارەکان لە ئەگەری چارەسەر نەکردنی کێشەکان دۆخی پەروەردە لە هەرێم ڕوبەڕووی پێشهاتی مەترسیدار دەبێتەوە و بەرپرسیارەتێکەشی دەکەوێتە ئەستۆی دەسەڵاتداران چونکە مامۆستایان چیتر ناتوانن بەم جۆرە درێژە بە خزمەت و کارکردنیان بدەن و چیتر بەرگەی نەبوونی موچە و بڕینی نان و قوتی ژیانیان ناگرن ئێمە وەکو مامۆستایانی گەرمیان لەم گەڕەی خۆپیشاندان و ناڕەزایەتیەکانماندا لە ڕاستیە دەسەڵاتداران لەو پەڕی بێباکین بەرامبەر داواکانمان ئێستا دەسەڵاتداران و حکومەتی ئێمە لەو پەڕی دەڕووخانی ئابوریدا ئێمە دووبارە جووڵە و ناڕەزایەتیەکانمان دەست پێکردەوەتەوە دوێنێش بە کۆی دەنگی خۆشبەختانە مامۆسایان و کارگێڕی قوتابخانەکان و حتا سەرپەرشتیارەکانیش بڕیان هێنداوە کە بایکۆتی تاقیکردنەوەکان بکەن و ئێمە لە ئێستا دوو داواکاری سەرەکیمان هەیە کە دانەیەکیان بریتیە لە ئازادکردن و ئازادکردنی چالاکوانان و هاوپیشەکان و هاوخەباتەکانمان لە دهۆک و لە بادینان هەروەها بەوەی کە دوو موچە پێشێکی شەش ئەمە کە لانی کەمی داواکاریەکانمانە دوو موچە پێشێکی شەش دابەش بکرێت لە ڕاستیە ئەگەر تاقیکردنەوەکان بایکۆت بکرێت و مامۆسایان نەچن بەدەم تاقیکردنەوەکانەوە و بە یەکجاری پرۆسی پەروەردە پەک بکرێت ئەمە عیبەیەکی گەورە بێ ئەمە پەڵەیەکی ڕەشە بێ سەرباری پەلە ڕەشەکانی تر بە ناوچاوانی دەسەڵاتداری کوردستانەوە لە گەرمیان زیاتر لە 380 قوتابخانە لە هەر سێ قۆناغەکەی خوێندن هەیە و نزیکەی 85000 قوتابیش چاوەڕوانی دەستپێکردنەوەی ئەمساڵی خوێندن دەکەن داکو ماندووبوونی ئەمساڵیان بە فیڕۆ نەڕوات بەڵام بێباکی حکومەتی هەرێم و وەزارەتی پەروەردە بەرامبەر مامۆستایان و قوتابیان و سێکتەری پەروەردە نیگەرانیەکانی زیاتر کردووە هاوار محەممەد کەناڵی ئاسمانی پەیام گەرمیان